تیپی ئاڵای کوردستان بە هاوکاری ناوەندە وەرزشیەکانی سنوورەکە خولێکی تۆپی پێی بۆ 32 تیپی نخبەی سنووری نەحەی تەختەق و نەحەی شوان کردەوە کە زیاتر لە 300 یاریزان بەشداریان تێدا کردووە. ئێمە وەکو تیپی شەهید نامیر تاڵەبانی ئەمڕۆ بەشداری خولەکمان کردووە کە تیپی وەرزشی ئاڵای کوردستان پێیوەڵسا و دەستخۆشیان لێ دەکەین. ئەو تیپە ئەو خولە کە بۆ شەیدانی دەستی تیرۆر کراوەتەوە، تیرۆر واتە داعش، ئەم خولانە پاڵپشتێکە زۆر بۆ وەرزشوانان کە ببێتە هۆی پەرپێدان بە وەرزش لە شارەکەمان و زیاتر باخی کە وەرزشوانان و زیاتر یاری بکەنەوە و کاتە بێتە هۆی باشبوونی ئاسیان و ئێمەش کە وەکو وەرزشکار هیچ دەسەڵاتێک من تەنهاوەش ئەو وەک بۆ فاک بۆ خوێنی شەیدان کە بەشدارین لەم خولانە. ئێمە وەکو تیپی شەهید دڵشاد بنەلاتی تیپە میلیەکانی ناحیەی سەیرگان بەشداریمان کردووە لەو خولە. بەڕاستی دەستخۆشی لە تیپی ئاڵای کوردستان دەکەین کە توانی وانە خولێکی لەو زۆرە بکەنەوە، بەردەوام وەرزش بەرەو پێش دەبن و دەستخۆشیان لێ دەکەین. یعنی وەرزشێت لە ئێستا دەکات شتێکی زۆر پێویستە بۆ گەنجان کە دەتوانی کاتی خۆیان پێوێ بەسەر بێن. تیپەکان بەسەر هەشت کۆمەڵەدا دابەشکراون و یاریەکان بە شێوەی دوو دۆڕان بڕێوە دەچێت. سەرپەرشتیاری خولەکە دەڵێت بە هاوکاری چەند وەرزش دۆستێک توانیمانە بەردەوام بین لە چالاکیە وەرزشیەکان. ژێرنانیشانی شەیدانی دەستی تیۆری داعشا بەسەرپەرشتی تیپی وەرزشی ئاڵای کوردستان بە هاوبەشی لەگەڵ لیژنەی تیمەکانی تەختەق ناوەندی وەرزشی تەختەق لەگەڵ یانەی وەرزشی تەختەق و بەرز مامۆسا عومەر عەلی سابی وەرزشکاری دێرینی سنوورەکەیە. ئەم خولە بۆ پەرەپێدانی وەرزشە لێرە پێمان باش بوو خولێکی وا بکەینەوە بۆ 32 تیپی ملی پلەنایبی سنوورەکانی قەزای کۆیە نەحەی تەختەق نەحەی سێگرتکان شوان و تاوەکو پارێزگاری کەرکووکە. خولەکە بۆ 32 تیپ کراوەتەوە، هەشت مجموعەیە، مجموعی چوار تیپ لە هەر مجموعەکە دوو تیپ بەسەرەکەوێ. لە سنووری نەحەی تەختەق 70 تیپی تۆپی پێی میلی هەیە و دەیان یاریزانی باش لەو تیپانە یاری دەکەن. بەهۆی بەڕێوەنەچوونی خولی یانەکان نەیانتوانیوە هیواکانیان بهێن نەدی. بۆ ئەوەی وەرزش وەک خۆی بمێنێتەوە، وەرزشکارانی ئەم ناوچەیە بڕیاریان داوە لەسەر ئەرکی خۆیان بەردەوام بن لە چالاکیە وەرزشەکان و بەڕێوەچوونی خولەکان. ئاری سابرکێنێن تەختەق.